بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. هاوريان برزان مسلماني عزيز خوشويست، إما أمرو ليتشي لغورستان كاني ولاتي ألمانيين، وكو أزانن ألمانيا رازاوتو غورستان كاني رازانوتو بغلو غولزارا لروي ديكوريكي وكاتيك سيدي كين زوربا من معجبين بزواني كيوا بلام زور بي زور من ناوخني ياخو نهيني غورستان كان نازانين و نازانين شواز ناشتني مردوكان يان تونا و ياخد نرخكان يان تونا بو امرو با پيوستم زاني بوتان روني بكموا ك نرخكاني و شواز ناشتنكان يان تون تونيا تونك زور بمان لي بي آگاينا يكامين زوري ناشتني المانيا كامان زور زور كمو دقمنا او شوازي كاللاي ايما هيا وكو بيالين ناشتني كامل يعني دسكاري نكي مردوكا لناو تابوتيكا بقاتو الرباتيكا وببيلاويكي زوانوا اي نيجن ام ناشتنا ليرا زور زور كما زور دقمنا حتى ايسا قرام لو ايرا نمبينيوا لبر اوي كما ولبر اوي كما تونك نرخكي زور قرانا نرخكي نزيكي 15000 ايرو تقريبا دفتر نيويكي لايخو من اكات لبر زوري نرخكي كسكاركي آمادة نينا أو باري بو بدن أقا دولة من ديش بن بو تسوكا زور بي خلق أمشتا بكارنا يعني أم باري سربناكا لقورا كان يعني بشي دوامي ناشتنا كان كا أتوان بلم زياتر لسطان نوتو بين زيتي أوي كا مردو كان يعني السوتينن بوي كا أي خنا ناو كوبي كوا أم كوبا برل مردني بياوكا يان افرتكا بغير مباشر كوبيك اهينيتو مالي وكو مركانيكا دايأني كدايأني ايتر ميردكا يان جنكا افرتكا ازانيكا امام بس اويكا بمصوتينن بلان بزمان ونالي بمصوتينن كمردم امش كوباكما ياخد مركانكا ايتر كا لناو تابوتكا دايأنين كاو نفر مرد كدايأنين بعين البهماشي بزلو برغو الرباتو بيلا اوكي و اي سوتينن كاي سوتينن ام خولو خاشاكي كا امينيتوا ام مركاني كا بيشتر داينا و بغير مباشر يتر بلاي بر اكن يتر تشيلو كا تسند زي ابيت اوندا باخي كي تر فرا ادري يتر لم خوليتو نازاني اما داركيتي قاتو رباتكيا ياخد بشي كم لزلو برغيكيتي يتر بوي براكنو بشكيت فرادن ام بشي دهنن ام بشيش تندين زور ناشتني هي ام زور جرانتري زوري اويك ام بشا خولا مركان ام مركان برا لا خولكا اي بن بوناو بحر بيخت يان با باخيره شي توزي بتسوك خزم كسوكاركي وهاوريكاني اي بن بو ناو بحرك ناو بحرك يا ام كوبا فرادن ناو بحرك بلا ما كياخد يختك طوافق اكات بدوري او زيغاي كمركانك انت خصتو تي انفرداوا خلككش خزم كسكاركي بيچ هريكو تبك قولك فراداتا او زيغاي ك خولك ان فرداوا تناو بحركوا يك توافق يكد ات اقرينوا اما ان بهوي او يك استدري و باخره بكري اجري تقريبا 10000 ايرويتي اسيد امش كميني اما صرف صرفكاتن لدوي أول بشرش تدرو استبيتن براشيت راشيت سيا أم تلقى تندوران كلا سري صالانة هيا أم تلقى تندورا خولك أخلنا تلقى تندورك بلام لألمانيا ممنوعة بوي ليرا أي سوتين أي بن لقال خزم كسكاركي وكومبانياي كتايبتا بناشتن أي بن بو دروي ألمانيا وكو ولاتي بلتسيكا لدروي ألمانيا كدرتن بوي بوين هي بس لنا ألمانيا ممنوعة بوي اغريكا دا اجلسنو راكيتك فرادنا عثمان لعثمان اطقيته وخولك برشو بلاو بيتوا اما شان زيكي 8000 ايرو تي اتسيل بر اسنا دروي المانيا ايتر باس بر جرتن بكري وانا ايتر لبر او 8000 ايرو تقريبا تي اتسيل لمشان هرزان تيل بابرين او غران براندوي توزك نرخك يقول زاوتر او كا استاك الزوري نيزوري كا استاك اي بينن اواني ايرنا امانش هميان باشي شي زوري وكوتم سطا نوتو بيدي سوتين دراون استاما اما غورنيه اما غورا بلام سوتين دراوا سوتين دراوا امام زياتي اما لبن اويكا
مساحەیەکی زۆری گرتووە مەساحەیەکی زۆری گرتووە ئەمە نزیکەی 5000 هەتا 7000 ئێرۆ تەقریبەن 80 وەرەقەی لای خۆمان ئەکات 80 وەرەقەی دۆلار ئەکات تێی ئەچێتن کە ئەمە تۆزی هەرزانترە لەو تۆزی هەرزانتری هەیە ئەم بەشەیە کە هەمان مەساحەی گرتووە هەمان مەساحەی گرتووە بەڵام ناوڕاستەوە کۆ بینن خۆڵە ئەم خۆڵە ئەمە پێی ئەڵێن قەبری قوڵ بە ئەڵمانی پێی ئەڵێن تیف گراب یاخود قەبری قوڵ بۆ پێی ئەڵێن قەبری قوڵ مەسەلە عاردەکەیان یەکەم جار کڕیوە ئەو کەسێک کە مردووە زۆر بە قۆری ناشتویانە بۆ جاری دووەم بۆ کەسی دووەم و سێیەم هەر لەو فامیلیە لەو ئاعیلەیە عاردەکە ناکرن تەنها مەسرەفی سوتانەکە و هینانەکە و کۆمپانیاکە ئەدەن کە دێ خۆڵەکە هەر لە ئابات و ئەخاتە سەری ئەمە پێی ئەڵێن تیف گراب ئەمە کەمێک هەرزانترە لەبەرەوە یەک جار عەرزەکەی کڕیوە ئیتر ئەم جۆرەیان جارێکم گرانە تەقریبەن 7000 تێچی وەکو ئۆکانیتر بەڵام لە دوای ئەوە کەمتری تێئەچێ تەقریبەن 4000 ئێرۆی تێئەچێت حەقی وکوتم حەقی سوتانەکە و هینانەکە و لێدانەوەی قەبرەکە ئەمە بەشێکی تریانە بەشێکی تریان کە تۆزێ لەمە هەرزانتر بێتن ئەوەیە کە خاوەن مردووەکات ئەڵێت بە حکومەت ئەڵێ ئێمە ناینێژین بەڵام سوتاندنەکە پارەی سوتانەکەیان لێ وەرەگرن کە نزیکەی 3000 ئێرۆ حەقی سوتانەکەی بەڵام لە دوای ئەو کۆمپانیاکە یان حکومەت چیلێکە باوەی لێکە ئەوش فڕێ ئەدات ئیتر ئەمە پێی ئەڵێن نیمان دسلاند یعنی بێ وڵات شوێنەواری نییە ئەم گۆڕەی نییە وەکو ئێرە کە ئەوەش هەر کوپێکە و بەس کەلەشەکەی نییە ئەمە کەمترە بەشێش تریان هەیە کە ئێستا زۆری نییە کە ئەوە ئەمەیە ئەمە زۆر زۆرە ئەم بەشەیان ئەم گۆڕانە ئیساڵی پەنجاییەکانن ئەمانە چل بە چل سانتیمیان پێی ئەڵێن چل بە چل ئەم بەشەیان کە ئێستا کەمترە بیست بە بیستە کە ئەمە هەرزانە کە زۆرینەی خەڵک ئەم شێوە ئاکات نەک وەکو ئەوانی تازە نیشانە بدەن تۆزی ئەمانە گرانترن ئەمەیان تەقریبەن 2500 3000 ئێرۆ تەقریبەن تێی ئەچێت بە جوێرەی گەورەی کوپەکەی ئەم مەرکانەی کەیدای ناوە بە جوێرەی ئەوە تێی ئەچێتن سێزە لە هەر هەموویان هەرزانتری شەیە کە شێوازی ناشنەکەی ئەوەیە کە خۆیان لێ ناکەن بە ساحب یعنی ئەڵێن هیچ عیلاقەمان پێدانی ئەڵێ پێشتر عیلاقەمان لەگەڵ ئەو خزمەمەیە ئەو کوڕەمان ئەو بابەمان نەمابوو بۆ هیچ پەیوەندێکمان لە کاتی کاتێککە نەمردووە زیندوو بووە عیلاقەمان پێدا نەبووە بۆ لە کوردەواری ئەڵێ حاشای لێ یەکەن بۆەوەی کە مەسرەفی گۆڕەکە نەدەن یاخود مەسرەفی سوپانەکەش نەدەن ئیتر حکوومەت لەسەر حسابی خۆی ئەیدا بە کۆمپانیا ناینێژێ بەڵکو فڕێ ئەدات و لە دوانی سوپانەکەی و ئیتر خۆڵەکەی چی لێکە وای لێکەکە خۆی ئەیەوێتن ئەمە پارەی تێ ناچێ بەڵام لە هەر هەمویان هەرزانتر ئەوەیە کە ئەگەر حاشای لێ نەکەن ئەم کەسەیە خۆی وەسیەت ئەکات بۆی کە بیدەن بە کولیە طوب کە دەرسی لەسەر بخوێنن لە کاتێک کە ئەم ئێسک و پێستەکەی هەمووی لێک جیە ئەکرێتەوە بەڵام حەقی فڕەدانی گۆشتەکە و هێزکەکەی ئەبێ 1200 ئێرۆ بدات کاکا 13 14 وەرەقەی لای خۆمان ئەمە هەرزانترین جۆری ناشتنە لە ئەڵمانیا وە گرانترینشیان وەکو وتم 15000 ئێرۆی تێچی وەکو ئەوەی کە لای خۆمان هەیە کە ئەینێژن و ئەگەر بێت و ئەم کەسە لە کاتی کاتێک کە زیندوو بووە پارەی نەدا بێتە کەنیسە قەشەکە ئامادە نییە بێ تاریخ حەیاتی بخوێنێتەوە لەسەر گۆڕەکەیە کاتێک ئەینێژن بۆ نمونە ئەڵێ فلانی کوڕی فلان لە ساڵی ئەوەندە لەدایک بووە لە ساڵی ئەوەندە قۆناغەکانی قوتابخانەی تەواو کردووە ئەوەندە منداڵەی هەبووە حەزی دەشتە بووە چەند خەتێک ئەخوێنێتەوە ئەگەر پارەی نەدا بێت ئەمەش قەشە ئامادە نییە بە بەلاش بێت لەسەری بخوێنێتەوە کەواتە ئیتر مادام پارەی نەداوە بە پارەیەکی خیاڵی ئەنێژرێت و قەشەش نایەت لەسەری بخوێنی ئەمە جۆرەکان و نرخەکان و نرخەکانی ناشتنی گۆڕەکانە و بۆ دێن ئەیڕازێننەوە من زۆر زار قسەم لەگەڵ ئەو کەسانە کردووە کە ئەینێژن یعنی کە دێن بۆ سەر گۆڕەکان وتم بۆ گوڵی لەسەر ئەچێنیت وتی ئەمە لەبەر لۆمەی خەڵچییە ئەگەرنا منێکی پەککەوتە تااقەتم نییە بێم گوڵ بچێنم بەڵام کە ئەزانن ئەمە مێردەکەی من بۆ یان خێزانەکەم بووە ئەڵێن وەفای نییە بۆ ئەو کوپە خۆڵەی کە لەوەیە گوڵی بۆ ناچێنێتن ئیتر ئەڵێ بە پەککەوتەی خۆم ناچارم بێم لەبەر لۆمەی خەڵکە
دەب قبرەکەی بۆ بڕازێنمەوە لە کاتێکە تەنها لەبەر لۆمەی خەڵکە ئەم کارە ئەکەن. بۆیە بەڕێزان خۆشەویستە. ئەمە گەورەی گەورەی و نیعمەتی ئیسلامان نیشان ئەدا لەوەی کە ئێمە ژانیشمان خۆشترە و مردنیشمان خۆشترە لە دینەکانی ترە. بۆی خی گەورە منەت ئەکا بەسەرماندا، خی گەورە منەتی زۆر هەیە لەسەر ئێمە بۆی کە ئێمەی بە مسلمان ژیاندووە و ئینشاءاللە بە مسلمانەتیش ئەمرین و بە شێوەیەکی شەرعی کە ئەو پەڕی گرانیەکەیەتی لە ئەڵمانیا بە جوانترین شێوە هەمومان لە یەک جلوبەرگە لە یەک ڕەنگە و لە یەک شێوازە ئەنێژرین بێ ئەوەی کە مەسرەفی تێ بچێت مەگەر کەسێکە لە خراپەی خۆیە لە جەهلی خۆیە بێ بیڕازێنێتەوە کاشی مەرمەڕی بۆ دابنێ کە ئەمەش پێچەوانەی شەریعەتی خوای گەورەی تەبارکەوە تەعالە کە تەنها بۆمان هەیە یەک بەردی بۆ دابنین لە لای سەریە نەک دوو چێلیشی بۆ دابن یاخود بەر مەرمەڕ و چیمەنتۆی بۆ دابن کە ئەمە حرامە لە ئیسلامدا کە خوای گەورە نەهی لەم شتە کردووە لە شەریعەتی ئیسلامە جێمان نابێتە بۆ خوای گەورە فەرمێ یەمنون عەلەیکە ئەن ئەسلەمو قول لا تەمن عەلەیە ئیسلامەکم خوای گەورە فەرمێ ئەی محەمەد صلی الله عليه وسلم خەڵکانێک دێن منەتت بەسەردا ئەکەن بەوەی کە مسلمان و زماندرێژی ئەکەن بەوەی کە مسلمان بەڵام خوای گەورە فەرمێ پێیان بڵێ قل لا تمنوا علي اسلامكم من اد مكن بسرم دا بويك ايوا مسلمان بن بل الله يمن عليكم ان هداكم للايمان ان كنتم صادقين بل كو خوي گورا منتي هي بسر ايمي مسلمان دا بويك جوان ترين وب باك ترين شيوا ان نجرين لكاتيكا سنتي شي تناسي باري شي تناسيتن كوات منتي خوي گورا زور بسر ايما ويا اي مش كنا سوتندرينو و بە جوانترین شێوە ئەنێژرین لەبەر ئەوەی نییە کە ئێمە مسلمانین بەڵکو خوای گەورە نیعمەتی بەسەر ئێمەدا ڕێشتووە ئێمە لە مردنیش ناترسێن و لە زۆری ناشنەکانی خزمەکانیشمان غەمیان لەبەر نییە لە کاتێکە کە ئێمە ئەمرین کە بزانن بە چ شێ بیانوێ یاخود سەیری جیرفانی خۆیان بکەن بزان بە چ شێوەیەک بە چ زۆرێک بمانێژن ئەمەش نیعمەتی ئیسلامە بۆی خوای گەورە ڕازیە لەسەرەوەی کە ئیسلام بەرنامەی ژیانمان بێت چونکە بە کەڵکی ژیانیشمان دێ و بە کەڵکی مردنیشمان دێ و ئینشاءاللە بۆ قەبر و قیامەتیشمان قازانج و سوودی لێ ئەیبینین کە ئەمە بەشێک بوو لەو بەشەی لەو زۆری ناشنەکان کە بۆم ڕوونکردنەوە ئینشاءاللە هیوادارم کە سوودی لێ ببینن و هەر سەیری جوانەکانی مەکەن بەڵکو سەیری ناوەخنی نهێنیەکانی گۆڕستانەکان بکەن ئەمەیە کە نهێنی ڕازاندنەوەی قەبرەکان و گۆڕستانەکانن کە هەمووی بە پارە کراوە ئەو پارێش بارێکی زۆر قورسە بۆ خانەوادەی مردووەکە وەسەلام عەلەیکم وەڕەحمەتوڵڵاهی وەبەرەکاتوهو